بەسی سەرکەوتنیان بۆ ڕیزیانە پلێکەکانی کوردستان و بەدەستهێنانی سێخاڵ یاریداهاتوویان بەرامبەریانەی بەردەڕەش کابرا لە یەشی مانگی داهاتوو لە یاریگای بەردەڕەش بەڕێوە بچێت ئەوەی زیاتر لە 10 ڕۆژ یاریزانانی یانەی بازیان مەشق و ڕانانەکانیان دەست پێ کردوێتەوە. بەمەبەستی خۆ ئامادەکردن بۆ یاریەکانی قۆناغی داهاتووی یانە پلەدۆکانی کوردستان ماوەی زیاتر لە 10 ڕۆژە یاریزانانی یانەی بازیان ئامادەکاریەکانیان بە سەرپەرشتی ڕاهێنەردارا محەممەد دەست پێ کردووە. یاریزانانی یانەکەش بۆ پەیام دەدوێن و دەڵێن دەیانەوێت هەروەک چۆن لە یاریەکانی قۆناغی یەکەمدا ئاستێکی بەرزیان نیشاندا بەو شێوەیەش بەردەوام بن لە پێشکەشکردنی ئاستە بەرزەکانیان لە یاریەکانی قۆناغی داهاتوودا. ڕاهێنەری یانەی بازیانیش باس لەوە دەکات تاکە ئامانجیان لەم ساڵدا گەیاندنی یانەی بازیانە بە ڕیزی یانە پلەیەکەکانی کوردستان. ئامادەکاریێکی باشترمان کردووە بۆ ئەو یاریە لەبەرەوەی ئەو یاری حەسمە بۆ ئێمە لەبەرەوەی هاتون چوون و گەڕانەوەی هیچ تاویزێکی تیان نابێ بۆ ئێمە. ئینشاڵڵا بۆ سێخاڵی یاریەکە ئاچین. ئەوانیش دڵنیام لەوەی کە ئامادەکاریێکی باشیان کردووە بۆ بەرامبەر بە ئێمە و حساباتی تەواویان کردووە. ئێمەش بە هەمان شێوە ئینشاڵڵا یارێکی باشەوە سەلامەتی بۆ هەردوو لای ئینشاڵڵا. هەمومان بە پێکەوە پلانێکمان ڕشتووە کە ئەم ساڵ بازیان بگەینی بۆ ئامانجی وە ئەیانەوێ ئەوەش پلەیەکە. شکر بۆخوا دانەبڕین لە مەشق و ڕاهێنەرانەکانە ئەبینی ڕۆژانە ئامادەین لێرە هەنێک کێشە و گرفتمانێ شکر بۆخواوەش بەم چەند ڕۆژەی داهاتوو ئینشاڵڵا تێپەڕین بۆ یەکی حوت خۆمان بەباشی ئامادەکەین بۆ یاریەی دەرەوەمان ئەوەی ڕوونە بۆ هاندەران و بۆ هەموو خەڵکی بۆ جەنابتانش یاریەکە یاری یەکلاکەرەوەیە یاری ئەوەیە کە ئەوەی سێخاڵ یاریەکە بێنێ بەسەرەکەی بۆ پلەیەک و ئینشاڵڵا ئامانجمانەوەیە هەدەفمانەوەیە بۆ بەردەڕەشەوە ئینشاڵڵا بۆ سێخاڵی یاریەکە ڕووین. لە قۆناغی یەکەمی یاریەکانی یانە پلەدۆکانی کوردستان یانەی بازیان 4 یاری ئەنجامداوە و توانیوێتی لە هەر 4 یاریەکەدا سەرکەوتن تۆمار بکات و 6 گۆڵ تۆمار بکات. لە ئێستادا بازیان خاوەنی 12 خاڵە و بە یەکەمی کۆمەڵەکەی خۆی توانیوێتی خۆی بگەێنێتە قۆناغی داهاتوو یاریەکانی یانە پلەدۆکانی کوردستان. بڕیاریشە لە یەکەم یاریاندا و لە سەرەتای مانگی داهاتوودا بازیان ببێتە میوانی بەردەڕەش. جەلال جەباری کەناڵی ئاسمانی پەیام ناحیەی بازیان.